رابردوودا ڕووبەڕووی گرفتی خراپیا و ڕێگەڕەکانی بوونەوە دوجار لە ڕێگەی کەناڵی ئاسمانی کەرکووکەوە داوایان لە لایەنی پەیوەندیدار کرد کێشەکانیان بۆ چارەسەرکا بەڕێوەبەرایەتی ئەوڕۆی کەرکووکیش لای خۆیەوە بەڵێنیدا بە زووترین کات گرفتی وڵاتیان و دووکەڕەکە چارەسەر بکات. دوای ئەوەی دانیشتوانی هەردوو گەڕەکی پەنجا عەلی و ڕەحیماوەی شاری کەرکووک لەبەر خراپی خزمەتگوزاری ئاوەڕۆ لە گەڕەکەکەیان دەنگی ناڕەزای خۆیان گەیاندا بەرنامەی بەیانی کەرکووک و کەناڵی ئاسمانی کەرکووک تا لایەنی پەیوەندیدار لە کێشە و کەموکوڕەکانیان ئاگادار بکرێتەوە. تیمی بەرنامەی بەیانی کەرکووک لەگەڵیاندا گەڕەکەکانیان بەسەر کردەوە و پەیوەندیان بە بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووکەوە کرد و داواکاری و کێشەی دانیشتوانی ئەو گەڕەکەیان پێگەیاندن. ئاوەڕۆیە بەڕاستیەوە هێشتا نەناو پاییزین ئەگەر زستان بێ وەزعەکە زۆر لەمە خراپترە بێ. هەتا ئیستا دوسێ ساعت چارەسەرکە بە چارەسەرەکان وانە داوا لە پارێزگای کەرکووکەکەین بەڕاستی شوێن دەستیان لە هەموو شوێنەکان دیار بووە. مانە شوێنی دەستیان بگاتە ئێرەم ئاوەڕۆیمان بۆ چارەسەر بوو. داواکاریم ئەوەیە کە ئەمجار تا قورسە بە شانمانە لێرە دەڕۆین و دەپەڕینەوە گەورەکانمان هەمووی پیس دەبێت و گیانمان هەمووی پیس دەبێت. داواکاریم لە دکتۆر نەجمەدین کە ئەم ئەگۆرە ئاوەمان بۆ چارەسەر بکە. مناڵمان لێرە هەموو لێرە تەلەبە ناتوانێت پەڕێتەوە سیارەگری ئاتڵە ئەو ماڵانە هەمووی ئاتڵ بوو ئەمە ئەچین بۆ مزگەوت بەڵایەك هەموو لەشمان بێنێژە لاهێ تا ماڵی من لێوەیە وڵای بەبان بەردەباز ئەو پەڕم. کێشەکە لەوەیە مەجاریشیان ئەگەر زوومی کامیلەکەی لێ بکەن مەجاریشیان ئاوها کردەوە سەتای مەگووتمان ئەو مەجاریە غەڵەتە لە بەری مەجاریشی تا بڵێی تەسک بچکۆلێ ینی بەکەڵکی ئەوە نایە. ئەم مەجاریە لەگەڵ ئەوی کە بچووکە لە هەمان کاتیشا بەرزە ئا لێرە بەرزی و ئەلێو نزمە ئەو مەجاریە کە جیراوە ئەم ئاوە زەختی ئاوەکە چییەکە ئێتیێتەوە ئێرە. لەگەڵ ئەوی شا تقریبا ئەو ماگەمە چەند کەڕەت دەما سێم کەڕەت یا چوارم کەڕەتە داوامان کردووە کە لە لایەنی پەیوەندیدار کە ئەم کێشەمان بۆ چارەسەرکەن. بەڵام ئێستاش وایەوە هاتوون ئینشاءڵا ئەم هیوایەمان هەیە ئینشاءڵا بەشکم لە ڕێی جەنابتانەوە و لە ڕێی کەناڵەکەتانەوە ئەم کێشەمان بۆ چارەسەرکەن. کێشەکان ئێمە زۆر بوو زۆر زۆریش بەڵاستە کۆمەڵێکی جێبەجێ بووە زۆری نەکراوە لەو کێشانی نەکراوە ئاوەڕۆیە ئاوەڕۆی بەرەناو کتابمان کردووە لە 2008 بە دواوە هەموو ساڵە کتابمان بەرزەوە کردووە لە بەلدیەوە بۆ محافظە بۆ مرکز مدینە یعنی بۆ هەموو شوێنێک چووینە بەڵام بەداخەوە نەکراوەتە جێبەجێ. ئێمە لە لێرە تەقریبان دانیشتووی دەبینە 600 ماڵ. ئەم 600 ماڵە بەس پێرار نەبێ کارناسی هەنێ بۆ ڕیبۆمان داناوە بۆ ڕێکانیش بەو شێوەیە نییە بڵێ ئیسفاری لێکرابێ کولیستانە تەقریبان 20 ماڵ بۆ 40 ماڵ ئاوە چێتە ماڵەکانیان ماڵن هەموو ئێرانە بێ. لای خۆشیانەوە بەڕێوەبەرایەتی ئاوەڕۆی کەرکووک بەڵێنیان بە کەناڵی ئاسمانی کەرکووک و دانیشتوانی ئەو گەڕەکانەدا کە بە زووترین کات کێشەکانیان بۆ چارەسەر بکەن و تیمی بەڕێوەبەرایەتیەکەیان سەردانی شوێنەکان بکات و دەست بکەن بە چاککردنی ئاوەڕۆی هەردوو گەڕەکی ڕەحیماوە و پەنجا عەلی. وەڵا سەر کێشەکەمان کرۆ کێشەکە بینە چۆن لەو کوبلەی گرتنی ئاوە لە کوڵی گرتنی ئاوەکەی لە ناو وەکوبلەی ئەلە مەوقعەیە گیراوە چۆنە لە ناو لێرە منهۆڵەیە لەوێ منهۆڵەیە بۆ کوبلەی ئەین بووە چی تیا گیراوە و کوبلەی ئینسیداد کراوە ئینسیداد کرا ئینشاءڵا ئێمە دایم بە هاوڵاتیان ماوتەوە داواکاریتان نەبێ بۆ دایرەکەمان بکەن داواکاریێک و بۆمان بێنن ئێمە بەسەر چاو بە دوای کێشە یاڕۆین بەش ئینشاءڵا مادام بۆ جەنابتان نیشان نادەوە کوبلەی کێشەکە لەلایەن جەنابتان نیشانەوە ئێمە وتا لەگەڵ تیمی بەرنامەی بەیانی کەرکووک کا دەرچووینە بەسەر چاو خۆمێکەمە بەکو بڵێ خۆمێکەمە دینە داواکاریە و نووسراوێ ئینشاءڵا ئەیدەمە جەنابی مدیر بە دوای ئیشەکە یاڕۆن و کێشەکەشان چارەسەرەکرێ سەد لە سەد ئینشاءڵا. بەرنامەی بەیانی کەرکووک یەکێکە لە بەرنامە ڕۆژانەکانی کەناڵی ئاسمانی کەرکووک و تێیدا گرنگی بە خەم و کێشەکانی هاوڵاتیان دەدرێت و بۆ تامینبەرێک بۆ گەیاندنی دەنگی کەرکووکیەکان بە لایەنی پەیوەندیدار بەمەبەستی چارەسەرکردنی کێشەکانیان بەهۆی ئەو پەیوەندی بەتینەی نێوان هاوڵاتیان و بەرنامەکە و ڕازگۆیی بەرنامەکە لە گەیاندنی پەیامەکانیاندا هاوڵاتیانی شارەکە هەر کاتێک هەست بە فەرامۆشکردنیان بکەن لەلایەن ئیدارەی خۆجێیەوە پەیوەندی بە بەرنامەی بەیانی کەرکووکەوە دەکەن و گلەییەکانیان دەگەیەنە لایەنی پەیوەندیدار. لە ڕۆژی جیهانی قوربانیان یاچۆدا بەڕێوەبەرایەتی یاچۆی کەرکووک بە پێویستی دەزانی هاوڵاتی